بەناوی خوای گەورە و میهرەبان خوێندکارانی خۆشەویست سڵاوی خوای گەورەتان لێبێت. من عەبدولقادر مامۆستا لە ئامادەی دوا ڕۆژ لە سەنگەسەر. خۆشحاڵم کە لە زنجیرە ڤیدیۆیەکدا دێمە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست بەڕاوەکردن و شیکردنەوەی بابەتەکانی سەنڕایزی پۆلی 12. بە هیوایەوەی ئەگەر کەمیش بێت بتوانم سوودێکتان پێ بگەێنم. فەرموون بابەیەکەوە دەست پێ بکەین. وانەی یەکەمان لە بەشی خوێندنەوە بابەتێکە دەربارەی یەکێک لە ویلایەتەکانی ئەمریکا کە ئەویش ویلایەتی نیویۆرکە. نامەوێت زۆر بەقوڵی بچمە ناو تەواوی وردەکاریەکان، تەنها دەمەوێت ئەوە بڵێم کە نیویۆرک لە 5 ناوچەی خاوەن ئۆتۆنۆمی یاخود بڵێین 5 ناوچەی سەربەخۆ پێک دێت کە ئەوانیش بریتین لە مانهاتن، بروکلین، کوینز، برۆنکس و هەروەها ستاتن ئایلند. و هەروەها ئەم ناوچە گەشتیاریانەش دەکەونە ئەم شارەوە: پەیکەری ئازادی، کۆشکی ئیمپراتۆری، سنترال پارک، برۆدوەی کە هەرێمی شانۆیە، دواتر باسییان دەکەین. سەرەتا پێشێکێک لەسەر نیویۆرک باز دەکەین، دواتر دەینە سەر مێژووی نیویۆرک و نیویۆرک لە ئێستادا. فەرموون. Introduction واتە پێشەکی. On a sunny day لە ڕۆژێکی هەتاودا، لە ڕۆژێکی خۆرەتاودا، New York's skyscrapers باڵەخانەکانی نیویۆرک، skyscrapers واتە باڵەخانە هەوربڕ، ئەو بینەیانەی کە سەریان دەگاتە نێو هەورەکان، shine brightly بەگەشی دەدرەوشێنەوە، واتە لە ڕۆژێکی هەتاودا باڵەخانەکانی نیویۆرک بەگەشی دەدرەوشێنەوە. چ کاتێک ئەمە بەدی دەکەی؟ As you travel into New York کاتێک گەشت دەکەی بۆ ناو نیویۆرک. لەکوێوە گەشتەکە دەست پێ دەکەی؟ From JFK Airport لە فڕۆکەخانەی JFKەوە. JFK stands for John Fitzgerald Kennedy کە یەکێک بوو لە 35مین سەرۆکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. ئەوە بوو لە ساڵی 1961 هەڵبژێردرا و لە ساڵی 1963 تیرۆر کرا. دیارە ئەم فڕۆکەخانە نێودەوڵەتیەش هەر بە ناوی ئەوە دروست کراوە. Then پاشان when you finally reach the East River کاتێ لە کۆتاییە دەگەیتە ڕووباری خۆرهەڵات، دەگەیتە East River، ئەمەش ڕووبارێکە دەڕژێتە نێو بەندەری نیویۆرکەوە. And see Manhattan close up و لە نزیکەوە مانهاتن دەبینی. The drama of this forest ڕووداوە پڕ لە جۆش و خرۆشتەکانی ئەم دارستانە of huge buildings پڕ لە بینا گەورەیە hits you hard بەتوندی دەتەژێنێ، شۆکت دەکا، ڕات دەچڵەکێنێ. لێرەدا وشەی هیت بە مانای هەژاندن، کارلێکردن. You have now traveled many miles across New York. تۆ ئێستاکە چەندین میلت بڕیوە بەناو نیویۆرکدا. Although Manhattan هەرچەندە مانهاتن the oldest and most famous part هەرچەندە مانهاتن کۆنترین و بەناوبانگترین بەشە لە نیویۆرک it's only one of the 5 boroughs. ئەمە تەنها یەکێکە لە 5 ناوچە خاوەن ئۆتۆنۆمیەکان، ناوچە سەربەخۆکان. borough واتە ناوچەی سەربەخۆ، ناوچەی خاوەن ئۆتۆنۆمی. The one that you have been crossing the one واتە ئەو ناوچە سەربەخۆیەی you have been crossing کە تۆ بە ناویدا تێپەڕ دەبی ever since the airport لەو کاتۆی کە لە فڕۆکەخانەکەەوە بەڕێکەوتووی is Brooklyn ئەو بەشە بروکلینە. The others are بەشەکانی تر بریتین لە بەشەکانی تر واتە ناوچە سەربەخۆکانی تر بریتین لە Queens, the Bronx and Staten Island. بریتین لە Queens و Bronx و Staten Island، دوورگەی Staten. Together بەیەکەوە واتە هەر 5 ناوچە سەربەخۆکە بەیەکەوە they form a city of more than 8 million people. شارێکی زیاتر لە 8 ملیۆن کەسی پێک دێنن. With an enormous mixture of لەگەڵ تێکەڵەیەکی ئێجگار زۆری cultures کلتور، traditions نەرید and human activities of every sort و چالاکی مرۆیەکانی لە هەموو جۆرێک. ئەمە پێشەکێک بوو لەسەر نیویۆرک. ئێستا دەین باز لە مێژووی نیویۆرک دەکەین. history واتە مێژوو. لێرەمە بەس لەی مێژووی شاری نیویۆرکە.
4 centuries ago, 400 لموبر, Manhattan, just 13 miles long and less than 2 miles wide, کە تەنها 13 میل درێژ و کەمتر لە 2 میل پان بوو, یاخۆ بڵێین فراوان بوو, was an island of woods, fields and streams. دوورگەی دارستان و کێڵگە و چەمەکان بوو. Streams واتە ڕووباری بچکۆلە, یاخود بە مانای جۆگەلەش دێت. That was home to Native Americans, کە نیشتیمانی ئەمریکا ڕەسەنەکان بوو. Native Americans چەند نەتەوەیەک یاخود بڵێین هۆزێک بوون کە لە ئەمریکای باکوور دەژیان بەر لەوەی ئەوروپیەکان بگەنەوە. Then, پاشان, in 1625, لە ساڵی 1625, some Dutch people arrived. هەندێک خەڵکی هۆڵەندی گەیشتنە ناوچەکە. And founded New Amsterdam. و نیو ئەمستردامیان دامەزران. کەواتە کێ یەکەم جار نیو ئەمستردامی دامەزران؟ هۆڵەندیەکان. Soon after, هەرزوو دوای ئەمە یاخود بڵێین زۆری نەبەر دوای ئەمە, they bought the island. دوورگەکەیان کڕی. For just $500 of goods. بەتەنها $500 لە بەهای کاڵا و شتومەکانیان. کەواتە کێ دوورگەکەی کڕی؟ هۆڵەندیەکان و بەچەند بە $500. اینجا the British took over in 1664. اینجا بەریتانیەکان داگیریان کرد. بەریتانیەکان لە ساڵی 1664 نیو ئەمستردامیان داگیر کرد. And renamed the village, و بەوەشەوە نەوەستان دوایەوەی کە داگیریان کرد ناوی گوندەکەیان گۆڕی. دیارە ئەو کاتە نیو ئەمستردام تەنها گوندێک بووە, ناوەکەیان گۆڕی و کردیان بە نیویۆرک. It began growing faster. پاژۆی کە بەریتانیەکان لە ساڵی 1664 داگیریان کرد و ناوەکەیان گۆڕی کردیان بە نیویۆرک, اینجا شارەکە دەستی کرد بە گەشەیەکی خێراتر. And by 1830, و تا ساڵی 1830, it was the main center of trade in the USA. ناوەندێکی سەرەکی بازرگانی بوو لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا, which had been independent of British rule since 1776. کە لە ساڵی 1776ەوە سربەخۆی خۆی ڕاگەیان بوو لەژێر یاسا و ڕکێفی بەریتانیەکان. واتە ئەگەر پرسیارمان لێ بکرێت لە ساڵی چەند ئەمریکا لەژێر یاسا و ڕکێفی بەریتانیەکان سربەخۆی خۆی ڕاگەیان, لە ساڵی 1776. Before 1800, پێش ساڵی 1800, most immigration had been from Britain. زۆربەی کۆچکردن لە کوێوە بوو؟ لە بەریتانیاوە بوو. واتە پێش ساڵی 1800 زۆربەی کۆچکردن لە بەریتانیاوە بوو. But then, بەڵام دواتر, millions started coming. ملیۆنان کەس دەستیان کرد بە هاتن, واتە ڕوویان کردە ئەوێ. First, from across Europe. سەرەتا یاخۆ بڵێن یەکەم جار لە ئەوروپاوە, and then from all over the world. و دواتر لە سەرتاسەری گیان یان لە سەرانسەری گیانەوە. All wanted a better life than before. هەموو ئەوانەی کە هاتنە ناو ئەمریکاوە ژیانێکی باشتر و شایستەتریان دەویست وەک لە ژیانی پێشوویان. Many entered America through New York. زۆربەی مێنی لێرەدامبەستی زۆربەی کۆچبەرەکانە. زۆربەی کۆچبەرەکان entered America. هاتنە ناو خاکی ئەمریکاوە لە ڕێگەی کوێوە؟ through New York. بەناو شاری نیویۆرکدا. And many of these stayed. و زۆرێک لەم کۆچبەرانە مانەوە, واتە نیشتەجێ بوون لە ئەمریکا. Even today, هەتا لەم چەرخەی ئێستاشدا یاخود لەم ڕۆژگارەشدا, half the population, نیوەی دانیشتوانەکەی, are either immigrants or children of immigrants. یان کۆچبەرن یاخود مناڵی کۆچبەرەکانن. They still help to give the place its great energy. تا ئەم کاتەش یاخود هێشتاش ئەو کۆچبەرانە یارمەتی دەرن بۆ ئەوەی گوڕوتینێکی مەزن بە شوێنەکە ببەخشن, واتە بە نیویۆرک. ئەمەش کورتەیەک بوو لەسەر مێژووی نیویۆرک. اینجا دەین باز لە نیویۆرک today دەکەین, واتە نیویۆرک لە ئێستادا, لە ڕۆژگاری ئەمڕۆدا. نیویۆرک today.
واتە نیویۆرک لە ئێستادا. New York has experienced bad times as well as good. New York سەردەمانێکی خۆش و ناخۆشی هاتوونەتە ڕێ، توش بوون. Experience واتە ئەزموونکردن، توش بوون هاتنە ڕێ. واتە نیویۆرک سەردەمانێکی خۆش و ناخۆشی توش هاتوون یاخود سەردەمی خۆش و ناخۆشی تاقی کردوونەتەوە. For example, بۆ نمونە crime levels in the 1970s were extremely high. بۆ نمونە ئاستی تاوانەکان، ئاستی خراپەکاری لە ساڵی هەفتاکان هەتا بڵێ بەرز بوو. Extremely واتە هەتا بڵێ یاخود ئێجگار زۆر. However, هەرچەندە the city has recovered since then. شارەکە لەو کاتەوە بوژاوەتەوە. واتە لە ساڵی هەفتاکانەوە لەو کاتەوە شارەکە بوژاوەتەوە. And it remains a great national and international center of وەک ناوەندێکی جیهانی و نەتەوەیی مەزن دەمێنێتەوە. National نەتەوەیی یاخود نیشتیمانی، International نێودەوڵەتی یاخود بڵێن جیهانی. واتە نیویۆرک وەک ناوەندێکی جیهانی و نەتەوەیی مەزن دەمێنێتەوە لە چ ڕوویەکەوە؟ لە ڕووی بانکینگ، کاروباری بانکی، لۆ، یاسا، تووریزم، گەشتیاری، پەبلیشینگ، چاپ و بڵاوکردنەوە، فاشن، مۆدا، مۆدەی جلوبەرگ، ئارت، هونەر، ثیەتە، شانۆ، and IT، واروە تەکنۆلۆژیای زانیاری. واتە لەم ڕوانەوە وەک ناوەندێکی واخۆ بڵێن وەک مەرکەزێکی جیهانی و نەتەوەی مەزن دەبێنێتەوە. It continues to attract the best and brightest. و بەردەوامیش دەبێت بۆ ڕاکێشانی سەرنجی خەڵک بە باشترین و ڕۆشنترین شێوە. From across America، لەم سەر بۆ ئەو سەری ئەمریکا، from across واتە لە ئەمریکا و and around the world، واروە لە تەواوی جیهان. اینجا باز لە بینینی شارەکە دەکەین. Seeing the city. Seeing the city بینینی شارەکە. No visitor sees everything. واتە هیچ گەشتیارێک، هیچ میوانێک هەموو شتێ نابینێ کاتێ سەردانی شارەکە دەکات. But you can see a lot. بەڵام دەتوانی زۆر شت ببینی. From the top of the Empire State Building لەسەر لووتکەی کۆشکی ئیمپراتۆریەوە. With a height of 1,470 feet. بە بەرزی 1470 پێ. کەواتە بەرزی ئەم کۆشکە چەندە؟ 1470 پێ. ئەی یەک پێ چەندە؟ 1 foot is equal to 12 inches or about 30 centimeters. یەک پێ یەکسانە بە 12 ئینچ یاخود نزیکەی 30 سانتیمەتر. واتە بە بەرزی 1470 پێ it became the tallest building in the world. بوو بە بەرزترین بینا لە جیهاندا when it opened in 1931. کاتێکە لە ساڵی 1931 افتتاح کرایەوە. And it has remained a great tourist attraction ever since. وەلەو کاتەوە وەک شوێنێکی مەزنی سەرنجڕاکێشانی گەشتیاران ماوەتەوە. On a clear day لە ڕۆژێکی ساف و بێگەردا you can see for 80 miles. دەتوانی بۆ ماوەی 8 میل یاخود لە مەودای 8 میل ببینی. 1 میل یەکسانە بە نزیکەی 1609 مەتر. Look southwest. تەماشای باشووری خۆرئاوا بکە، لە باشووری خۆرئاوا بڕوانە. Over the banking district بەسەر هەرێمی بانکداریدا. And on across the water to the famous Statue of Liberty. و بەسەر ئاواکەدا بڕوانە بۆ پەیکەری ئازادی بەناوبانگ. Look north towards Broadway. تەماشای باکوور بکە بەرەو Broadway. The theater district هەرێمی شانۆ واتە Broadway چییە؟ ناوچەی شانۆیە، بە هەرێمی شانۆ ناسراوە. Look farther north and see Central Park. دوورتر بڕوانە لە باکوور و Central Park ببینە. The great open space that New York saved. Central Park چییە؟ ئەم بۆشاییە کراوە مەزنەیە کە نیویۆرک پاراستی as the city spread north in the 19th century. کاتێک شارەکە فراوان بوو بە ئاراستەی باکوور لە سەدەی 19هەمدا.
چەند زانیاریەکی ترمان هەیە لەسەر نیویۆرک پێویستە ئەوانش بزانن لە لاپەڕە 28 ستودنت بووک کتێبی خوێندکار بۆکسێکمان هەیە کە چەند زانیاریەکی تازەی تێدایە کە لە تێکستەکەی پێشوو باز نەکراوە دەربارەی نیویۆرک لە سەرەتادا باس لەوە دەکا کە کۆشکی ئیمپراتۆری لە چەند نهۆم پێک دێ Welcome to the 102nd floor of the Empire State Building بەخێر بێن بۆ 102هەمین نهۆمی کۆشکی ئیمپراتۆری And welcome to New York's best views NY کورتکراوەی نیویۆرکە و بەخێر بێن بۆ جوانترین دیمەنەکانی نیویۆرک On a clear day you can see for 80 miles لە ڕۆژێکی صاف و بێگەردا دەتوانی لە مەودای 80 میل پێشخۆت ببینی More amazing facts The ESB opened in 1931 ESB stands for Empire State Building ESB کورتکراوەی کۆشکی ئیمپراتۆریە Opened in 1931 لە ساڵی 1931 کرایەوە and at 1,470 feet بەبەرزی 1470 پێ it remained the world's tallest building for over 40 years. بەبەرزی 1470 پێ وەک بەرزترین بینا لە جیهاندا مایەوە بۆ ماوەی زیاتر لە 40 ساڵ. فاکتی دووەمان its 102 floors have a total area of approximately 2.75 million square feet. واتە 102 نهۆمەکەی کۆشکی ئیمپراتۆری have a total area of 102 نهۆمەکە ڕووبەری گشتیەکەیان نزیکەی 2.75 ملیۆن پێ دووجایە. Square feet واتە پێ دووجا. چۆن square میتەمان هەیە مەتر دووجا وەروە پێ دووجاشمان هەیە. فاکتی سێمیان Around 1,000 businesses have offices here. نزیکەی 1000 جۆرە بازرگانی نووسینگەیان هەیە لێرە. And 21,000 people work here daily. و هەروەها ڕۆژانە 21,000 کەس لێرە کار دەکەن. ئەمە کورتەیەک بوو لەسەر شاری نیویۆرک ئێستا دەینە سەر شیکارکردنی پرسیارە وزاریەکان. خوێندکارانی خۆشەویست ئێستا دەست دەکەین بە شیکارکردنی پرسیارە وزاریەکانی پەیوەست بە نیویۆرک. لە بەشی introduction لە بەشی پێشەکیدا تاوەکو ئێستا سێ پرسیاری لێهاتۆتەوە. Question number 1 پرسیاری یەکەم Although dash the oldest and most famous part in New York, it's only one of the 5 boroughs. هەرچەندە یەکێک لەمانەی خوارەوە کۆنترین و بەناوبانگترین بەشە لە نیویۆرک ئەمە تەنها یەکێکە لە 5 ناوچەخان ئۆتۆنۆمیەکان. A. Brooklyn B. Bronx C. Broadway D. Manhattan وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی D. Manhattan یەکێکە لە کۆنترین و بەناوبانگترین بەشەکانی نیویۆرک. Question number 2 پرسیاری 2 The borough that you have been crossing ever since the JFK airport is called ئەو ناوچەخان ئۆتۆنۆمیەی کە بەناویدا تێپەڕدەبی لەو کاتەوەی کە لە فڕۆکەخانەی JFK و بەڕێکەوتووی پێی دەگوترێت یەکێک لەمانەی خوارەوە. A. The Bronx B. Brooklyn C. Queens D. Staten Island وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی B. Brooklyn ئەو ناوچەخان ئۆتۆنۆمیەی کە لەو کاتەوەی لە فڕۆکەخانەی JFK و بەڕێکەوتووی بەناویدا دەڕۆی ئەمە پێی دەگوترێت Brooklyn. Question number 3 پرسیاری 3 The 5 boroughs together form a city of more than 8 million people with an enormous mixture of dash. 5 ناوچەخان ئۆتۆنۆمیەکان بەیەکەوە شارێکی زیاتر لە 8 ملیۆن کەسی پێک دەهێنن لەگەڵ تێکەڵیەکی ئێجگار زۆری dash. A. Human activities تێکەڵیەکی ئێجگار زۆری چالاکیە مرۆییەکان. B. Fashion and banking مۆدە و بانکداری. C. Culture and traditions کلتور و نەریتەکان. D. Both A and C D هەردووکیان A و C وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی D واتە A و C بەیەکەوە ڕاستن.
زۆرترین پرسیار لە بەشی هیستری داهاتوونەتەوە لە بەشی مێژووی نیویۆرکدا. Question number 4. 4 centuries ago, Manhattan was dash. 400 لەمەوبەر مانهاتن چی بوو؟ A. An island of woods. دوورگەی دارستان بوو. B. The main center of trade. ناوەندی سەرەکی بازرگانی بوو. C. The center of crime. ناوەندی تاوان بوو. D. A great national and international center of banking. ناوەندێکی مەزنی نەتەوەیی و جیهانی بوو لە ڕووی بانکداریەوە. International واتە جیهانی یاخود نێودەوڵەتی. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی A. 400 لەمەوبەر مانهاتن دوورگەی دارستان بوو. An island of woods. Question number 5. پرسیاری 5. Before 1625, Manhattan was dash. پێش ساڵی 1625 مانهاتن چی بوو؟ A. Called New York. پێی دەگوترا نیویۆرک. B. Renamed New York. ناوی گۆڕا بە نیویۆرک. C. Home to Native Americans. نیشتیمانی ئەمریکا ڕەسەنەکان بوو. D. Main Center of Trade. ناوەندی سەرەکی بازرگانی بوو. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی C. پێش ساڵی 1625 مانهاتن Home to Native Americans. نیشتیمانی ئەمریکا ڕەسەنەکان بوو. Question number 6. پرسیاری 6. In 1625, some dash people arrived and founded dash. لە ساڵی 1625 هەندێ بۆشایی گەیشتە ناوچەکە و یەکێک لەمانیان دامەزراند. A. British واتە هەندێ بەریتانی گەیشتە ناوچەکە وەروە نیو ئەمستردامیان دامەزراند. B. Dutch هەندێ هۆڵەندی و نیویۆرکیان دامەزراند. C. European واتە هەندێک ئەوروپی گەیشتە ناوچەکە وەروەها Trade Center ناوەندی بازرگانیان دامەزراند. D. Dutch هۆڵەندیەکان نیو ئەمستردام. وەڵامی ڕاستبریتیە لە هەڵبژاردەی D. لە ساڵی 1625 هەندێک هۆڵەندی هەندێک خەڵکی هۆڵەندی گەیشتە ناوچەکە و founded نیو ئەمستردام و نیو ئەمستردامیان دامەزراند. هەر لەسەر ئەمە پرسیارێکی تر هاتۆتەوە. Question number 7. پرسیاری 7. In dash some Dutch people arrived and founded New Amsterdam. لە یەکێک لەم ساڵاندا هەندێک خەڵکی هۆڵەندی گەیشتە ناوچەکە و نیو ئەمستردامیان دامەزراند. A. 1776. B. 1625. C. 1970. D. 1800. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی B. لە ساڵی 1625 بوو. 1625. Question number 8. پرسیاری 8. The British took over the village and renamed it dash. بەریتانیەکان دەستیان بەسەر گوندەکەدا گرت و ناویان گۆڕی بۆ یەکێک لەمانە. A. Manhattan. B. New York. C. New Amsterdam. D. Staten Island. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی B. کاتێکە بەریتانیەکان گوندەکەیان داگیر کرد ناوەکەیان گۆڕی کردیان بە نیویۆرک. Question number 9. ساڵێک تریش پرسیار لەسەرەوە هاتۆتەوە کە لە ساڵی چەند بەریتانیەکان گوندەکەیان داگیر کرد و هەروەها ناوەکەشیان گۆڕی بۆچی. In dash the British renamed the village dash. لە ساڵی واتە لە یەکێک لەم ساڵانە بەریتانیەکان ناوی گوندەکەیان گۆڕی و کردیان بە یەکێک لەمانە. A. 1625 نیو ئەمستردام. ئایا لە ساڵی 1625 بوو کە بەریتانیەکان ناوی گوندەکەیان گۆڕی و کردیان بە نیو ئەمستردام. B. 1664 نیویۆرک. C. 1800 Trade Center. D. 1664 نیو ئەمستردام. وەڵامی ڕاستبریتیە لە هەڵبژاردەی B. 1664 واتە لە ساڵی 1664 بوو کە بەریتانیەکان ناوی گوندەکەیان گۆڕی و کردیان بە نیویۆرک. Question number 10. پرسیاری 10. America had been independent from British rule in dash. ئەمریکا سەربەخۆ بوو لە ژێر ڕکێف و یاسای بەریتانیەکان لە ساڵی
A 1625, B 1664, C 1776, D 1970s. وەڵامی ڕاستبریتیە لە هەڵبژاردەی C 1776 واتە لە ساڵی 1776 بوو کە ئەمریکا لەژێر ڕکێفی بەریتانیەکان و لەژێر یاسا و فەرمانڕەوای بەریتانیەکان دەرچوو واتە سربەخۆی ڕاگەیاند. Question number 11 پرسیاری 11 Before 1800, most immigration to USA had been from Dash. But then millions started coming first from Dash. پێش ساڵی 1800 زۆربەی کۆچکردن بۆ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە ڕێگەی کوێوە بوو لە چ وڵاتێکەوە بوو بەڵام دواتر ملیۆنان کەس دەستیان کرد بەهاتن یەکەم جار لەکوێ و دواتریش لەکوێوە. A. Europe سەرەتا لە کوێوە بوو لە ئەوروپا بەڵام دواتر لە بەریتانیا و واروەها لە تەواوی جیهان. B. Britain, Europe and the Middle East. C. Britain, Europe and all over the world. D. None of these. وەڵامی ڕاستبریتیە لە هەڵبژاردەی C. پێش ساڵی 1800 زۆربەی کۆچکردن بۆ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لەکوێ بوو؟ لە بریتن لە ڕێگەی بەریتانیا بوو یان لە بەریتانیاوە بوو. پاشان ملیۆنان کەس دەستیان کرد بەهاتن سەرەتا لەکوێوە؟ from Europe سەرەتا لە ئەوروپا and all over the world و هەروەها لە سەرتاسەری جیهان. Question number 12 پرسیاری 12 Many immigrants entered America through Dash. واتە زۆربەی زۆری کۆچبەران هاتنە ناو ئەمریکاوە بەناو یەکێک لەمانەدا. A. New York, B. Manhattan, C. Queens, D. None. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی A. New York. زۆربەی زۆری کۆچبەران بەناو نیویۆرکدا هاتنە ناو ئەمریکاوە. Question number 13 پرسیاری 13 The Dash still help to give the place its great energy. کام لەمانە هێشتاش یارمەتی دەرن بۆ ئەوەی گوڕ و تینێکی مەزن بە شوێنەکە بدەن یاخو بڵین بە نیویۆرک. A. Dutch people who founded New Amsterdam ئایا هۆڵەندیەکان یان خەڵکی هۆڵەندی ئەوانەی کە نیو ئەمستردامیان دامەزراند. B. People who lived in Manhattan ئەو کەسانی کە لە مانهاتن دەژیان. C. Immigrants in New York کۆچبەرانی نیویۆرک. D. Native Americans ئەمریکا ڕەسەنەکان. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی C. Immigrants in New York واتە کۆچبەرەکانی نیویۆرک تاوەکو ئێستاش یارمەتی دەرن بۆ ئەوەی گوڕ و تینێکی مەزن بە نیویۆرک ببەخشن. لە بەشی نیویۆرک today پرسیارێک هاتۆتەوە لە دوو دێڕی سەرەتا. Question number 14 پرسیاری 14 New York has experienced bad times when the crime level was very high but dash. New York سەردەمانێکی ناخۆشی ئەزموون کردن یاخود بڵین بە سەردەمانێکی ناخۆشدا تێپەڕی ئەو کاتەی ئاستی تاوانەکان زۆر بەرز بوو بەڵام. A. It became independent since 1776 بەڵام لە ساڵی 1776ەوە سەربەخۆ بوو. B. It was the main center of trade ناوەندی سەرەکی بازرگانی بوو. C. It recovered in the 1970s بەڵام لە ساڵانی هەفتاکان بوژایەوە. D. It was formed by the 5 boroughs لە 5 ناوچەی خاوەن ئۆتۆنۆمی پێکهاتە بوو. طبعاً ئەمانە هەموویان بەنسبەت نیویۆرکەوە ڕاستن بەڵام پێویستە وەڵامێک هەڵبژێرین کە لەگەڵ پرسیارەکە بگونجێت. و لێرەدا لە سەرەتای پرسیارەکەدا باسمان لە سەردەمانێکی ناخۆش کردووە کە نیویۆرک ئەزموونی کردوون و پاشان بەتمان هەیە بەڵام پێویستە ڕووداوی دوای بەڵام چی بێ پێچەوانەی ڕووداوی پێشتر بێت. مادام لێرە سەردەمانی ناخۆشی بەڕێکردووە پێویستە بە دوایدا سەردەمانی خۆش بێت. بۆیە وەڵامی ڕاستبریتیە لە هەڵبژاردەی C. But it recovered in the 1970s بەڵام لە ساڵی هەفتاکان بوژایەوە. Seeing the city بینینی شارەکە. لە بەشی Seeing the city تاوەکو ئێستا 3 پرسیاری لێهاتۆتەوە بەڵام 2 لە پرسیارەکان وەڵامەکانیان دەکەوێتە لاپەڕە 28 student book کە دواتر ئاماژەیان پێ دەکەم.
Question number 15. پرسیاری 15. The Empire State Building was a steel dash when it was opened in 1931. کۆشکی ئیمپراتۆری هێشتا یاخود هەتا ئەم کاتەش بۆشایی کاتێک لە ساڵی 1991 کرایەوە. طبعا لەم پرسیارەدا ریدەکشن کراوە واتە کورتکردنەوە کراوە بەڵام کورتکردنەوەکە بە هەڵە کراوە. لە بەشی یەکەمی پرسیارەکەدا دەڵێت is still واتە هێشتا یان تا ئەم کاتەش کە ئەمە لە ڕانەبردوودایە. بەڵام بەشی دووەمی پرسیارەکە دەڵێت when it was opened in 1931 کاتێک لە ساڵی 1931 کرایەوە کە ئەمەش لە ڕووی ماناوە هەڵەیە ماناکەی بەم جۆرە دەبێت. کۆشکی ئیمپراتۆری تا ئەم کاتەش شوێنێکی مەزنی سەرنجڕاکێشانی گەشتیارانە کاتێک لە ساڵی 1931 کرایەوە. هەڵبژاردەی A an important place in the Middle East واتە شوێنێکی گرنگە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. ئەم هەڵبژاردەیە هەڵەیە چونکە شتێکی ئاشکرایە کە کۆشکی ئیمپراتۆری ناکەوێتە ڕۆژهەڵاتی ناوەڕاست. B a great tourist attraction هێشتا یاخود تا ئەم کاتە شوێنێکی مەزنە بۆ سەرنجڕاکێشانی گەشتیاران یاخود شوێنێکی مەزنی سەرنجڕاکێشانی گەشتیارانە. C the tallest building in the world هێشتا بەرزترین بینایە لە جیهاندا. D both B and C are correct هەردووکیان B و C ڕاستن. بەپێی وەڵامی کۆنترۆڵ وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی B a great tourist attraction لەبەرەوەی دەڵێ is still واتە تا ئێستاش تا ئەم کاتەش هێشتاش شوێنێکی مەزنی سەرنجڕاکێشانی گەشتیارانە. Question number 16. پرسیاری 16. The Empire State Building was opened in 1931 and its dash. کۆشکی ئیمپراتۆری لە ساڵی 1931 کرایەوە کە بۆشایی. A 102 floors 102 نهۆمە. B 1.740 feet long 1.740 پێ درێژە. C called New Amsterdam پێی دەگوترێت New Amsterdam. D both A and B هەڵبژاردەی دی هەردووکیان A و B. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی A. کۆشکی ئیمپراتۆری 102 نهۆمە 102 floors. Question number 17. پرسیاری 17. The Empire State Building was the tallest building in the world for dash. کۆشکی ئیمپراتۆری بەرزترین بینا بوو لە جیهاندا بۆ ماوەی A 1930 years 1930 ساڵ. B over 40 years زیاتر لە 40 ساڵ. C 1970 years 1970 ساڵ. D 1470 years 1470 ساڵ. وەڵامی ڕاست بریتیە لە هەڵبژاردەی B over 40 years زیاتر لە 40 ساڵ بەرزترین بینا بوو لە جیهاندا. ئەم بابەتە پرسیاری زۆر زیاتر هەڵدەگرێ بەڵام نامێلەوە زیاتر بابەتەکە درێژ بکەمەوە بۆیە تا ڤیدیۆیەکی تر و بابەتێکی تر بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.